جانەکەم کاک ئەم کاتت باش ژیانت باش بە قوربان ئازاد قساکە نەقشبەندی فەرموو کاک ئازاد نەقشبەندی چاوەکان ماز دەکەم فەرموو کاکە زۆر خۆشحاڵ بووم ئەم شەو کە چاوم کەوت بەو ئازیز خۆشەویستانە کە دانیشتوم دەلاتە هەرچەند کە ئێمە خۆ دەزانی زۆر یەکتر ئەبینین و پێشم خۆش نەبوو بەڕاستی کاتی ئەم شەو لە برنامەی جەنابت و لەو ئازیز خۆشەویستانە بگرم ئانە ئەختیارت کاک ئازاد جەنابت مختاری و خاوەن پرۆگرامی هۆی یەکێک لەو خۆشەویستانەی کە بەڕاستی لە لای من ڕێزی تایبەتیت هەیە خۆشبی کاک حسەن جان زۆر سپاس دەکەم بەڕاستی دوای دەستخۆشی لە هەموو ئەو ئازیز و بەڕێزانە کەم و لە جەنابت و لە هەموو ئەو دانیشتوانە حەزم کرد لە بارەی مامۆسای پایبەرز مامۆسانامدار تایبەتمەندی ئەو ئینسانە بەڕاستی تاسیریتیا کردووم لە چەند شتێکە خۆ دەزانی ئێمە لە هەفتا و نۆ هەشتا ئەوانە هاتین بەرە و باشوور ئەو کاتە هاتمە ئەوێ لە سلێمانی لەگەڵ کاک نامدار ئاشنا بووم لەگەڵ کاک ناسری ڕەزازی و کاک بێوەی برام بوو یەکەم شتێکە بینیمان لەوێ بەڕاستی تیپی مناڵانی ئەو کاتە بوو کە ئیسە مامۆسای بەڕێز ناوی برد وابزانم بە ناوی مامۆسا بێخودۆ بوو تەواوی ئەوەی کە بەڕاستی ئینسان پێی خۆش ببینێ لە کۆلتوری کوردەواری لە کۆلتۆری ئینسانیەت لە کەلەپوری جوان لەو مناڵانە بەدیەکرا یعنی چۆن پێشوازیەکیان لە ئێمە ئەکرد کە یانزانی تۆزێ لەولاتەوە هاتووین تۆزێ غەریبین چی بەدۆرمانە بوون میوانداریانە کرد ئەمانە کە داژنیشتن دەستیاندای ئەو ئامێرە مووسیقییان و شتیوان ئەکرد یعنی ئێمە سەرمان سەرمان بەڕاستی دوای ئەوەیشە دەوری دە پانزە ڕۆژە ئێمە ئازیەت و دەردیسەریمان بوو بەسەریانە وەکو میوان خۆی و برای و بنەماڵەی و هەموویان بەڕاستی دوای ئەوەیشە ئەو سەرفەرازیە بوو بە نەسیبمان وابزانم بە مامۆسایشۆ وە کاکە ناسری ڕەزازیشۆ بێوەی برامۆ کە بە خزمەتی مامۆسا عەلی مەردان گەشتین لە بەغا ئەوە ئاخرین دیداری من بوو لە خزمەتی ئەوانە وەلەو کاتۆ بە دوایی کاکە نامدارە ئەگەڕێم کە بەس دەستخۆشی لێ بکەم بۆ ئەو هەموو شتە جوانانەی کە کردویەتی بە تایبەت لە مناڵانە بە تایبەت لەو ئیشە ڕەسەنە جوانە وە لە بیریشم نەچێ سرودەکانی ناسر کە وا بزانم یەکێ لە گەورەترین بەشی سرودی نەتەوەی کوردە ئەو مناڵانە بە جوانی هەمویان ئەوەی من بیزانم سرودی کوردی زینویان کردو وا بزانم بە سەرپەرستی مامۆسا خۆی بوو وە بووە ئەو بەشە گەورەیە لە موزیکی بەڕاستی بڵێن شۆڕشتی یا نەتەوایەتی کە بەڕاستی لەم 30 ساڵە لەم 20 ساڵە 25 ساڵە کاری کردووە بە هەر حاڵ زۆر زۆر چاودڵم ڕۆشن بوو بە چاوپێکەوتنیان زۆر خۆشحاڵم وا سەربەرز ئەیبینم وەکو جەنابت فەرمووت چینچینی نێوچاوانیان ئینشاڵا بۆ ئەم چینەیە تابان مامۆستا تابان هەروەیە زەحمەتەکانیان بۆ ئەم چینەیە کە پێدەگەن زۆر سپاس کاک ئازاد وابزانم تەلەفۆنی کاک ئازادمان دەروونم ڕۆشن بووە کاک حسەن جان زۆر سپاس دەستخۆشیت لێ ئەکەم سپاس بۆ هێوەش ئینشاءڵا بە دیداری مامۆستای شاد ئەبم لە نزیک و مادام کە ئینشاءڵا تەعالا زۆر زۆر سپاس ساکەوتوبن سپاس کاک ئازاد جان زۆر سپاسان دەکەم کاتێکی خۆش بۆ جەنابت تەلەفۆنی چکەمانەیە ئەلۆ فەرمی جانەکەم